بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. زانا يعني سربرس جماوري إسلام دوستو شيدا يعني رسول الله صلى الله عليه وسلم. ميواناني عزيز خشكان برايان جنجو لاواني خوشويست صلاوي خواي قورتان ليبيت. السلام عليكم ورحمة الله وبركاته. پیشکی لە ناخی دڵمانەوە زۆر بە گەرمی بەخێر هاتن لە یەک بەیەکی ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەین. یاخوا بەخێر بێن سەرسەر و سەرچاومان. سوپاس بۆ خوای گەورە و میهرەبان. و ئەم ساڵیش لە شاری سلێمانی خۆشەویستەوە لە پارکی هەواری شارەوە یادی مەولودی رەسوول الله صەلی الله عەلەیهی وەسەلەم بەرز ڕادەگرین. ئەمڕۆ بۆ یادێکی گەورە کۆبینەتەوە. هەمووان گەورە و بچووک، خوشک و برا، خوێندەوار و نەخوێندەوار، بە یەک دڵ و بە یەک هەست و بە یەک ئامانجەوە بۆ بۆنەی لەدایک بوونی ئەو سەردارە کە نمونەترین کەسایەتی مێژووی مرۆڤایەتیە لەسەر جەم لایەن و بوارەکانی ژیاندا. ئێمە ئەمڕۆ هەمیشە لەو ساڵ یادەدا ئاهەنگی خۆشی دەگێڕین و پێکەوە هەمووان سڵاوات دەنێرین و پەیمانی خۆشەویستی و بەڵێنی پابەند بوون بە ڕێگا و ڕێباز و سنەت و سیرەتی ئەو خۆشەویستەوە نوێ دەکەینەوە. یادی ڕزگارکەرێک دەکەینەوە کە مرۆڤایەتی لە کۆی لایەتی ڕزگار کرد و بەرەو لووتکەی عیزەت و سەربەرزی و خواپەرستی بردنی. یادی ڕابەرێک کە لە دواکەوتووترین سەردەمدا شۆڕشێکی دژی نەفامی و دواکەوتوویی بەرپا کرد. بەڵام بەداخەوە ئەمڕۆ لە کاتێکدا کە ئەم یادە دەکەینەوە کە بارودۆخی عێراق و هەرێم زۆر ناسەقامگیرە لە هەموو ڕوویەکەوە کە کاریگەری زۆر خراپی کردووەتە سەر ژیانی تاکتاکی دانیشتوان. بۆیە لەم یادەش کۆدارەدا ئەم پەیامانە ئاراستەی ئێوەی بەڕێز و خۆشەویست و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان دەکەین. یەکەم، هەر لێرەوە ئەوە ڕادەگەیەنین کە ئەگەر لە هەموو بوارەکانی سیاسی و ئیداری و کۆمەڵایەتی و ئابووریدا پابەند بوون بە بەرنامە و پەیامی ئەو پێغەمبەرەوە صلی الله علیه و سلم هەبوایە، ئەم گەل و ملەتەمان ئاوا گیرۆدەی گەندەڵی و بێموچەیی و نەبوونی و بێبازاڕی و شکستی ئیداری و سیاسی نەدەبوویەوە. بۆیە لەم یادەدا ئەوە بیری دەسەڵاتدارانی ئەم هەرێمە دەهێنینەوە کە با چیتر بەس بێ چەوسانەوەی ملەت و نادادی و گەندەڵی و حەرامخۆری، وەرن لە قوتابخانەکەی رەسوول اللهدا صلی الله علیه و سلم وانەی بەڕێوە بردنی دەسەڵات و ئیدارە فێر ببن و واز دەستەم و ناڕەوایی بهێنن با گەلەکەمان لەو نەهامەتیانە ڕزگاری ببێت. دووهەم، ڕوودەکەینە کۆمەڵگا خۆشەویستەکەشمان. پێیان دەڵێین با بەردەوام بین هەموومان لە پاراستنی سنەتەکانی خۆشەویستمان و منداڵ و ڕۆڵە و نەوەکانمان لەسەر خۆشەویستی ئەو زاتە گەورەیە پەروەردە و گۆشت بکەین، چونکە تەنها هەر ئەوە چرای ڕۆشنکەرەوەی ئایندەی خۆمان و نەوەکانمان. سێهەم، بەڕێزان ئێمە هاتووین لێرە لە قوڵایی بێهیواییدا ئومێد بڕوێنین و هیوا دەکەینەوە بەبەری هەمواندا و سەقامگیری بۆ دەروونەکانمان دەگێڕینەوە و لە دەرمانخانەکەی سەرداری مرۆڤایەتیدا شەربەتی شیفا بەخشینەوە دڵان نۆش دەکەین. یادی پێغەمبەرێک دەکەینەوە کە نرخ و ڕێزی بۆ ئافرەت گێڕایەوە و ژنانی لە لێواری زیندە بەچاڵکردنەوە گێڕایەوە بۆ کۆڕی حورمەت و میحرابی عیبادەت. وما في راستقيني من دالاني فير كردين. يا دي ذاتك دكينوا كفلسفي هاتنا دنياي بومرو فايتي رون كردوا. يا دي سروريك كتشنداني وكسلماني فارسيو بلالي حبشيو صهيب روميو جاواني كردي شيداي بيامكي او بونو مجدي ازادي يك جاريان بونا توكانيان بردوا. سواز بو خواي غورو مهربان بشانازيوا وازياتر لتوار دسديا گەلی کوردی خۆشەویستمان لە سەرچاوەی هیدایەتی ئەو پەیامە دەنۆشێت و لە نیعمەتی پەیامەکەی ئەو خۆشەویستە بەهرەمەند بووە و بۆیە هەمومان لێرەین. هەمومان لێرە کۆبووینەتەوە موسڵمانانی خۆشەویست بە خوشک و برایانی شاری سلێمانی خۆشەویست و دەوروبەریەوە. هەمومان پڕ بە گەرومان دەڵێین بە هەزاران درود و سڵاوی خوات لەسەر ئەی پێغەمبەری سەرور. لە کۆتاییدا داوا ئەکەم لە خوای گەورە و میهرەبان کەوا خاک و ملەت و وڵاتمان لە هەموو بەڵا و فتنە و ناڕەحەتی و نەهامەتیەک بپارێزێ و شیفای نەخۆشەکانمان بات.
ككومل لقل خوشكو براياني برئيس داوايان كردوا ايوي برئيس وخوشويز لمشويندا داواي دعاي شفاب كين بونا خوشكانيان خواي قورة بخاتري اسمي عظمي شفاي نخوشي همو لايك من باتو ايوي برئيس وخوشويزيش يا خوا بخير بين ويا دي هاتنا دنيا پیغمبري خوش ويسمان محمد صلى الله عليه وسلم هميشه هر شاد وخير لخير وخوشي دابن والسلام عليكم ورحمه الله وبركاته.